خۆم بە خۆشحاڵ ئەزانم هاتمەوە لاتان لە بەدواداچوونێکی نوێدا کە تێیدا بەدواداچوون بۆ پرسێکی نوێ ئەکەین کە ئەویش پرسی هاتوچۆکردنی خوێندکارانە بۆ خوێندنگا. ئازیزان هەوڵەین لەم بەدواداچوونەدا زۆرترین تیشک بخەینە سەر ئەو کێشە و گرفتانەی کە ڕۆژانە ڕووبەڕووی خوێندکار ئەبێتەوە لەگەڵ شۆفێری پاس و تەکسیەکان کە هاتوچۆیان پێ ئەکا. فەرموو لەگەڵمانا بن. سەرەتا بەخێراتنتان ئەکەم. بە نسبەتی هاتوچۆکردنی خوێندکاران لەگەڵ شوفێرەکانا، خوێندنگاکەی ئێمە دواناوەندی توی مەلیک کە دوو دەوامین لەسەر خۆمان، چوار پاس هاتوچۆ بە خوێندکارەکانمان ئەکا لە جیاوازی شوێنەکانەوە، توانم بڵێم لە زۆر شوێنی دوور و نزیکیش خوێندکاریان لەگەڵایە. بە پێی یاسا و ڕێنماییەکانی پەروەردە کە ساڵی پار و پێشتریش بۆمان هاتووە، ئێمە بە پێی ئەو یاسایە ئەم شۆفێرانە چوون لە بەشی یاسایی پەروەردە بەڵێننامەیان پڕ کردۆتەوە کە ئەوان ئەتوانن هاتوچۆ بە خوێندکارەکانی ئێمە بکەن. ئێمەش بۆ کۆنترۆڵکردنی ئەم بارودۆخەی هاتوچۆی خوێندکاران کە وەکو ئەزانین کێشەی زۆری لێ ئەکەوێتەوانێ هەستاوین بە ئەنجامدانی چەند ئیجرائاتێک وەکو با بڵێین کۆبوونەوەمان لەگەڵ شۆفێرە بەڕێزەکانە، کۆبوونەوەی سەرەتاییمان کردووە لە پانزەی دەیە، لەم کۆبوونەوەیە مەحزەرمان ئامادە کردووە، لە مەحزەرەکەیا ئەو خاڵانەی کە سەبارەت بە هاتوچۆی خوێندکاران بەپێی یاسا و ڕێنماییەکان بۆمان ورد کردوونەتەوە، بۆمان شی کردوونەتەوە، واژۆی ئەم شۆفێرانەمان وەرگرتووە، جگە لەوەی کە خۆیان بەڵێننامەیان لە بەشی پەروەردەیی پڕکردۆتەوە، لە ناو خوێندنگاشا ئێمە هەر وەکو فەرمانبەرێک وەکو فەرمانبەرێک کە کار بکەن لە خوێندنگاکەیا واژۆیان وەرگیراوە کە ئەبێ پابەندی هەموو یاسا و ڕێنماییەکان بن. لەبارەی نرخەوە بە دڵنیاییەوە شوێنی دوور لەگەڵ شوێنی نزیک جیاوازی هەیە، ئەوانەمان پێ وتوون. دوو خوشک پارەی خوشکێ یەک کەسی یەک خوێندکاری لێ وەرئەگیرێ و هەروەها بە پێی تواناش خوێندکاری هەژار ئەتوانرێ لەم بار و زروفەی کە ئێستە خەڵکی تیایە ئەگەر زۆر هەژارە و خۆیان ڕەچاوی ئەوەیان کردووە. بەڕاستی یەعنی کۆمەڵێ شۆفێرن لە خوێندنگاکەی ئێمەیا ئەوە سێ ساڵە مامەڵەیان لەگەڵا ئەکەین نمونەی شۆفێرەکانن لە شاری سلیمانیە جگە لەوەی کە بە شێوازێکی زۆر زۆر ڕێک و پێک هاوکاری خوێنکارەکان ئەکەن بە پێی هەموو یاسا و ڕێنماییەک وەکو کەسێک کە برایان بن کە لە خێزانەکەی خۆیان بن بەو شێوەیە مامەڵەیان ئەکەن. ئەگەر پێمان ڕاگەیاندوون هەر کێشەیەک، هەر شتێک کە دیاردەیەکی نەخوازراو، تەنانەت ئەگەر زۆر بچووکیش بێ، زۆر بەپەلە خوێندنگەی لێ ئاگادار بکەن بۆ ئەوەی ئێمەش بکەوینە ئەوەی کە چارەسەری کێشەکە بکەین. جگە لەوە. جگە لەمانە بەڕاستی ئەو شۆفێرانە وایان لێ هاتووە کە وەکو ئەندامێکی ئەم خوێندنگایە دەوام ئەکەن هاوکاری خوێندنگا زۆر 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 ئەکەن لە ئەوە چەند ساڵە ئێمە لەگەڵیاناین ئەتوانم بڵێن گاز بۆ مەکتەب دابین ئەکەن درگای درگا ئەشکێ چاکی ئەکەنەوە لەوحەی سەر دیواریان بۆ ئامادە کردوین یەعنی هەندێ جار کە چوونە دەرەوەمان ئەبێ لەگەڵیانە هەم مامۆستایان و هەم خوێنکاران بەپەلە یەعنی یەن بۆ خوێندنگا بە بێ بەرامبەر هاتوچۆ بە خوێنکاران و مامۆستایان ئەکەن ئەتوانم بڵێم وەکو ئێمە هەڵسوکەوتەکەن لەناو خوێندنگاکەیە. وەکو هاتنی ئەم سایەق پاسانە ئێمە ساڵانە کە ناسراون لە گەڕەکە یاخو خەتی ئەم گەڕەکەن ئێمە خوێندنگاکەمان کەوتۆتە ئەم مەنتیقەیەوە هەندێکیان وەکو ناسرایی و ئەو خەتانەی کە لێمانەوە نزیکن بۆ نمونە خەتی مامۆستایان و هاوکاری کە کەسوکاری ئەم خوێندنگەیە ئەگوێزنەوە، هەندێکیشیان لە ڕێگەی کۆمپانیاوە هاتوون، کەسوکاری خوێندنگە ناسیویانن و پێشنیاریان کردووە کە هاتوچۆ بە خوێندکارەکانیان بکەن، ئێمەش پشتگیریمان لێکردوون و زانیومانە کە پێشتر ڕوونمان پرسیارمان لێکردوون کە ئینسانی چاکن، ئینسانی بە خۆ ڕەوشتن و ڕێک و پێکن و ئێمەش پشتگیریمان کردوون و ساڵانە خوێندکارەکانمان ئەگوێزنەوە. سایەقمان هەیە کە چەند ساڵێکە خۆی بەردەوام خوێندکارەکان ئەگوێزێتەوە، هەندێکیان گۆڕاون، بەڵام هەندێکیان چەند ساڵێکە ئەم خوێندکارانە ئەگوێزنەوە، بۆمان دەرکەوتووە کە ئینسانی چاکە، کە مامەڵەی لەگەڵ خوێندکارانا باشە، ساڵانە خوێندکارەکان خۆیان داوا ئەکەن ئەڵێن مامۆستا با لەگەڵ هەمان سایەق پاسە هاتوچۆ بکەین، منیش پێشنیارەکانیانم قبوڵ کردووە، ئەگین ئەوە نەبێ وەکو لە ڕێگەی یەکیکەوە یاخو وەکو زەبر یاخو وەکو بە هەر شێوەیەکی تر ئیجبار کرابم کە بیانگوێزنەوە، خۆیان پێشنیاری کەسوکاری خوێندنکاری تیایە و پێشنیاری خوێندکارەکان خۆشیانی تیایە و هەندێکیشیان وەکو لە کۆمپانیاکانەوە بۆیان ناردووین لە ئەو کۆمپانیانەی کە پاسەکان ئیشی تیاکە بۆیان ناردووین کە ئەمە ئینسانێکی چاکە و ئێمەش بە دڵمان بوون و لەگەڵیانە ڕێکەوتوین بە نرخێکی باشیش، بەڵام نرخی پاسەکان بەپێی شوێنەکان ئەگۆڕێ، ئەو شوێنانەی کە زۆر نزیکە 25 هەزار دینارە، بەڵام شوێنی وامان هەیە دوورە، بۆ نمونە خوێندکارمان هەیە لە کەڵەکنەوەیە، هەمانە لە کورساتەوە، لە سەروەریەوە، لە هەواری شارەوە، لەو شوێنانەوەیە، ئەوە نرخەکە بەپێی شوێنەکە ئەگۆڕێ و خوێندکاریش پێ ڕازیە، زۆریش لە کەس نەکراوە و ساڵانە لەگەڵ ئەوەشدا هەندێک خوێندکار خۆبەخش سایەقەکان خۆیان ئەوەی کە مستەوای مادی تەواو نەبێ نەتوانێ کە سایەقەکە پارەی پاسەکە دابین بکا لێی خۆشدەبن یاخو بە نرخێکی کەمتر ئەیانگوێزنەوە. هەر شۆفێرێک کە بێ لەم خوێندنگای ئێوە هاتوچۆ بە تەلەبە بکا، ئێوە وەکو بەڕێوبەری ئەم خوێندنگایە هیچ ڕێنماییەکی پێیەن یاخود هیچ بەڵێننامەیەکی لەگەڵ پڕەکەنەوە بۆ ئەوەی کە ئەگەر ڕۆژێک لەو بەڵێننامەیە لای یا یاخود هەر هەڵسوکەوتێکی نەشیاوی بەکارهێنا بەرامبەر خوێندکار و بەرامبەر مەکتەبیش ئێوە بتوانن ئیجرائاتی لەگەڵ بکەن؟ بەڵێ. بیدایەتی ساڵ کە پێش ئەوەی دەوام دەست پێبکاتەوە پاسەکان ئێمە کۆیان ئەکەینەوە ئەو سایەق پاسانە و لەگەڵیانا دانیشین کە هەندێ ڕێنماییمان هەیە کە ئەبێ جێبەجێ بکرێ یەکێ لەو ڕێنمایانە تەبعەن ئەبێ خۆڕۆشتی ئەو سایەق پاسە باش بێ الحمدللە وایە کە تەجروبەمان کردووە دوای ئەوە کە خوێندکارەکان بە شێوەیەکی ڕێک و پێک و بە کاتی خۆیان بیانباتەوە بیانهێنێتەوە هەندێ ڕێنمایی تر هەیە لە هاتوچۆیە کە خوێندکار پێویستە پابەند بێ پێوەی و سایەق پاسیش پێویستە پابەند بێ بە هەردوو لایان ئەکرێ کە هەردووکیان پابەند بن بەو ڕێنمایانەی کە ئێمە بۆمان دیاری کردوون لە گواستنەوەی خوێندکارەکانمانە. ئەو ڕێنمانەی کە زۆر زۆر گرنگە بەلای ئێمەوە یەکێ لەوانە بۆ نمونە لە کاتی خۆیان بیانگەینێتە خوێندنگە و لە کاتی خۆشیا بیانگەینێتە ماڵەوە. هەروەها لە ڕێگا ڕێگە نەیا بە هیچ خوێندکارێک لایە بۆ شوێنی کە تا تەسلیم کەسوکاری خوێندگرگا ئەکاتەوە و ئێمە ڕەقەمی هەموو پاسەکانیشمان وەرگرتووە و ڕەقەمی هەموو خوێندکاریانیشمان لایە، ئەگەر هەر نابەجێیە خوانەخواستە ڕوو با لە هەر لایەنێکیان لە خوێندکارەوە یان لە پاسەوە ئێمە بایەنی بانگی ئەکەین و لێپرسینەوەی لێ ئەکەن، هەر کێشە و گیروگرفتێک کە ڕوو با لەگەڵ هەر خوێندکارێکا ئایا خوێندکار لە سایەق پاس ڕازی نەبێ یان سایەقبان لە خوێندکار ڕازی نەبێ ئێمە لێپێچینەوەی لێ ئەکەین و بانگی ئەکەین هۆکارەکەی ئەبێ بزانین هۆکارەکەی چییە ئەگەر لە خەتا لە هەر لایەکیانەوە بێ ئەویش ئەبێ سزای خۆی سزاکەش ناڵێین سزایەکی وایە یەعنی کێشەکە چارەسەر بکەین چونکە چارە ناتوانێ سایەق پاسی زوار لە 24 خوێندکار یاخۆ 25 خوێندکار بمێنێ بۆ خوێندکارێک کەواتە بێ بزانین هۆکارەکە چییە بۆ ئەوەی کێشەکە چارەسەر کەین و بە شێوەیەکی ڕێکوپێک خوێندکارەکان بگەینەتە شوێنی خۆیان. ڕێنماییشمان کردووە وتومانە لە هیچ شوێنێ نابێ سایەق پاس بەبێ ڕەزامەندی خوێندنگە لە دوای دەوامەوە یاخۆ لە پێش دەوامە بە تایبەتی دەوامی نێوڕوان کە دوانزە و نیو تەواو ئەبین خوێندکار بەرێ بۆ هەر هیچ شوێنێکی تر ڕێکەون چونکە هەندێ جار شتی وا ڕوو ئەیا داوا ئەکەن بەڵام من پێم وتون بە هیچ شێوەیەک نابێ لە ڕێگەی خوێندنگاوە هیچ خوێندکارێ بەری بۆ هیچ شوێنێکی تر غەیری ماڵەوەی خۆی لەگەڵ هێنانیشیان بە هەمان شێوە چونکە لێپرسیارە بێ و پێچینەوەی لەگەڵا ئەکرێ لەوانەیە شتی وا هەبووبێ سایەقەکەمان نەهێشتووە. بەڕێوبەرایەتی پەروەردە هیچ ڕێنماییەکی یاوە بە ئێوە کە چۆن مامەڵە بکەن لەگەڵ ئەم شۆفێرانەیە یاخود بە بۆ شۆفێرەکان هیچ ڕێنماییەکانەکە ساڵانە دەستێوەرەیە لەم پرسەیە؟ پەروەردەش ڕێنمایی ڕێنماییان ئەتێ کە چۆن مامەڵە بکەین لە ڕووی نرخەوە لە ڕووی هەڵسوکەوتەوە لە ڕووی هاتوچۆوە لەمانەوە کە ئەبێ ئەم ڕێنمایانە جێبەجێ بکرێت چونکە ئەگەر وانەبێ کێشە بۆ ئێمە دروست دەبێ پەروەردە خۆی پاس دابین ناکا بەڵام جاری وایە لە ڕێگەی کۆمپانیاکانەوە پشتگیریان ئەیاتێ سەردانی خوێندنگاکان ئەکەن ئەو کۆمپانیانە کە ئێمە لە ڕێگەی پەروەردەوە موافەقەتمان وەرگرتووە بۆی هاتوچۆ بە خوێندکارەکان تام ئیتر ئێمە گەر ڕێبکەوین لەگەڵیانە یاخود نەبێ ئەوە شتێکی کەیە. من ناوم شاهیناز عوسمانە، خوێندکاری دەی زانستیم لە قوتابخانەی ڕۆشن بەدرخان. ئێمە بۆیە هاتوین لەم قوتابخانەیە دانیشتوین و ئێمە هاتوین لێرە چەند زانستێک و زانیاریەک فێربین. بەڕاستی تا هەتا ئێستا هیچ گلەیەکمان لە قوتابخانەکە نەبووە لەلایەن مامۆستا و مدیرەکەمانەوە و ئێمە مامۆستاکانمان زۆر باشن و زۆر ڕێک و پێکن لەگەڵمانە. قوتابخانەیەکی باشە بۆیە ئێمە هاتوین لێرە خوێندنەکەمان بەردەوام بکەین و تەواوی بکەین. تۆ بە ڕۆژانە بە پاس هاتوچۆ ئەکەیت هێیتە ئەم خوێندنگایە مامەڵەکردنی شۆفێری پاسەکان لەگەڵتان چۆنە هەرو دەقەی کە ییتە ناو پاسەوە هەتاکو ئەو کاتەی کە ییتە ناو خوێندنگا یاخود بە بێچوانەوە کە ئەگەڕێیتەوە لایان ئەمینیت هەستەکەی کە لەگەڵ خێزانی خۆتا هاتوچۆ ئەکەیت و هیچ گلەییەکی نییە و ئەو کێشانە چین کە زیاتر ڕووبەڕووی ئێوەی خوێندکار ئەبێتەوە لەگەڵ شۆفێری پاسەکە یاخود لەگەڵ شۆفێری پاسەکە و مەکتەبە؟ بەڵێ ئێمە من بە پاس هاتوچۆ ئەکەم هیچ گلەیەکم لە سایەق پاسەکەمان نییە وا هەستەکەم لەگەڵ برایەکی خۆما هاتوچۆ ئەکەم هەندێ جاریش ئەگەر کێشەیەک ڕووبەڕووی ئێمە بێتەوانێ وا یانی خەتای سایەق پاسەکە نییە لەوانەیە خەتای تەلەبەکان یان خۆمان بین بەڵام من هەتا ئێستا سوپاس بۆ خوا کە ئێمە هاتوچۆکەین بە پاسەکە هەتا ئێستا هیچ کێشەیەک ڕووبەڕووی ئێمە نەبۆتەوانێ بە تەلەبەکان و هەتا ئێستا هیچ گلەیەکیشمان لە سایەق پاسەکەمان نەبووە لەبەری زۆر بە ڕێک و پێکی زۆر بە دڵفراوانیەکەوە لەگەڵمانە هەڵسوکەوت ئەکات و قسەی خۆشمان بۆ ئەکات و وا هەستەکەین کە یانی کە وا هەست ناکەین کە ئیتر سایەق پاسەکە و هاتوچۆ بە ئێماگە و هەست دەکەین کە ئێستا ئیتر ئێمە لەگەڵ کەسێکی خۆمان ها هاتوچۆ ئەکەین و زۆر یانی کێشەیەکمان نییە لەگەڵیان. لەبارەی نرخەکانەوە زۆر خوێندکار گلەیەکە ئەڵێ بە نرخێکی زۆر هاتوچۆمان پێیەکەن یاخود شوێنەکەمان نزیکە بە هەمان نرخ کە تەلەبەیەک شوێنی دوورە بە هەمان نرخمان لێوەرەگرێ ئێوە ئەو ڕەخنانەتان هەیە و ئەگەر ڕەخنەیەکی واتان هەبێ ئەچنە لای کێ گلەیی خۆتان ئەکەن؟ بۆ خوێندنگاکەتان کێشەکەتان بۆ چارەسەر ئەکات؟ ئێمە نرخەکانی جیاوازە هەن بۆ کەسە دوورەکان و بۆ ئەو کەسانی کە نزیکە ماڵەکانیان ئێمە هیچ کێشەیەکمان لە نرخەکەیان نییە و ئەگەر ئێمە کێشەیەکیشمان هەبێت لەگەڵ یا ئەوە یەین بەلای مدیرەکەمان سوپاس بۆ خوا مدیرێکی باشمان هەیە و کێشەکەمان زوو بۆ چارەسەر ئەکا لەگەڵیا بەڵام هەتا ئێستا هیچ کێشەیەکمان نەبووە. ئەگەر کێشەیەکیشمان هەبێ یەین بۆ لای ست فەخریە و هەموو کێشەکانمان بۆ چارەسەرەکا. دەست خۆش بێ لە ئاخیرا لە کۆتاییا هیچ شتێکت نەماوە؟ سوپاسی ئێوە ئەکەم کە هاتن بۆ مەکتەبەکەمان زۆر سوپاسی هەموو مامۆستاکان و مدیرەکەمان ئەکەم. سڵاو من خوێندکاری مەکتەبی قوتابخانەی ئامادەیی توی مەلیکی نمونەییم خوێندکاری پۆلی نۆی بنەڕەتیم لەگەڵ ساخەکانا هیچ کێشەیەکم نییە. بە تایبەت کاک سۆران کە نرخەکانی گونجاوە هیچ قوتابیەکان گلەییان لێی نییە لەگەڵ قوتابیەکانیشا زۆر ڕێک و پێکە وەکو خوشکێکی خۆی سێرمان دەکات ئێمەش تەبعەن وەکو برایەک سەیری ئەکەین لەگەڵ تەلەبەکانیشا بۆ هەموو شوێنە گونجاوە تەنانەت شوێنەکانیش بۆ جیاکردنەوەی زۆر ڕێک و پێک ڕێک و پێک و باشە هیچ کات هەڵە ناکات. ئێوە بەیانیان کە سواری پاسە بن سەعات چەند هێن هێنە ناو پاسەوە و زۆرێک لە خوێندکاران گلەیی ئەوەیان هەیە ئەڵێ ساق پاسەکان بە بەیانیانە یا کاتی دەوام پەلە پەلمان لێکەن زوو هێن بە شوێن ئێمەیە چونکە لە دوای ئێمە دەوامی تریان هەیە لە بارەی ئەمەوە تۆ ئەڵێی چی؟ ڕاستە قوتابیەکان زوویان بە شوێنیانە بەڵام هیچ کات گیروگرفت دروست نابێت چونکە خۆی ئەو کاتە پێت ئەڵێ تۆ ئەو کاتە حازر بە ئێستا تەلەبی وامان هەیە من خۆم حەوت و چارەکیە بە دوامە هیچ کێشەیەکم لەگەڵی نیە چونکە پێشتر ئاگادار ئەکاتەوە کە ئەونە حازر بی و هەشتیش ئەگەینە مەکتەب. ئێمە گرفتمان نییە نەفسی سایەق پاس بێ سایەق پاسێک. سەبارەت بە ڕێکخستنی سیستمی هاتوچۆی خوێندکاران و دابینکردن و دیاریکردنی نرخی گواستنەوەی قوتابیان و خوێندکاران. ئێمە ماوەی دوو ساڵە نووسراو یا پێشنیاری ڕێکخستنی ئەم سیستەمەمان داوە بە بەڕێوەبەرایەتی گشتی، خۆشبەختانە بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی پڕۆژەکەی بەرز کردۆتەوە بۆ وەزارەتی پەروەردە، بەڵام وەزارەتی پەروەردە بە پێی بە حوکمی ئەوەی کە ئەمە بە کاری کەسوکاری قوتابیان ئەزانێ ئێمە وەڵامێکمان بۆ نەهاتۆتەوە لەو مەبەستە، بەڵام سەبارەت بەو ڕێکخستن و دابینکردنی نرخە قایمقامیەتی سلێمانی ئاگاداری ئێمەی کردین کەوا جۆرێک لە پشێوی و ئاڵۆزی هەیە لە سیستمی هاتوچۆی خوێندکارانە و جۆرێک لە ناشەفافی و یا با بڵێین ناڕێکی هەیە لە نرخی گواستنەوەی قوتابیان و خوێندکارانە لە ناوچەیەک و بۆ ناوچەیەکی تر و لە قوتابخانەیەک و بۆ قوتابخانەیەکی تر. ئێمەیان ئاگادار کردەوە کە سەردانی قایمقامیەت بکەین بە مەبەستی دروستکردنی لیژنەیەک لەسەر ئاستی پارێزگای سلێمانی و ئەو لیژنەیە کە خودی قایمقام خۆی فەرمانی دەرکردنی لیژنەکەی کردووە و بەڕێوەبەری گواستنەوەی سلێمانی سەرۆکی لیژنەکەیە و هەریەک لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی و و ئاسایشی سلێمانی و پەروەردەی ڕۆژهەڵات و ڕۆژئاوا لەگەڵ سەندیکای شۆفێران و لەگەڵ چاودێری بازرگانی ئەندامن لە لیژنەکەیا و دوێنێ بڕیاری ئەوە درا کە ئەو لیژنەیە دەبێت بە زووترین کات کۆببێتەوە بە مەبەستی ڕێکخستنی ئەو سیستمە و ئەمڕۆش ئێمە لە بەڕێوەبەرێتی گواستنەوەی سلێمانی کۆبوونەوەی لیژنەکە کرا و چەند خاڵێک گەڵاڵە کرا و ئەو خاڵانە بە پێی ئەو ڕێنمایی و یاسایی کە لەبەردەم گواستنەوەی سلێمانیە لەبەردەم بەڕێوەبەرایەتی گواستنەوە هەیە بڕیار درا کەوا شێوازی گواستنەوەی قوتابخانە و خوێندنگەکان بدرێت بە کۆمپانیاکان و ئەو کۆمپانیانەی کاری گواستنەوەکەن بەرواری ڕۆژی چوارشەممە کاتژمێر 10 25 مانگیان بۆ دانراوە کە سەردانی بەڕێوەبەرایەتی گواستنەوە بکەن بە مەبەستی دیاریکردنی سنووری کارکردنیان و ئەوەی داوا کراوە لە ئێمە وەکو پەروەردەکان دیاریکردنی زۆنی کارکردنە و دیاریکردنی ژمارەی ئەو پاسانەیە کە کاری گواستنەوە ئەکەن و دەستنیشانکردنی ژمارەی ئەو قوتابی خوێندکارانەیە کە بە پاس و بە تەکسی هاتوچۆ ئەکەن. ئێمە کە ئەم ئامارەمان خستەوە بەردەستی لیژنەکە، لیژنەکەش هەر زۆنگە بە پێی بەرنامە و کاری تایبەتی خۆیان تەسلیم بە کۆمپانیا ئەکا و ئەو کاتە هیچ بەڕێوەبەری قوتابخانەیەک و خوێندنگەیەک و باخچەیەکی مناڵان بۆی نییە خۆی گرێبەست لەگەڵ سایەقی پاس یا تەکسیا بکا و تەنها ئەونەیان لەسەرە ئاگاداری پەروەردەکانی خۆیان ئەکەن کە ئەم ناوەندەی خوێندن پێویستی بە ئەوەندە پاسە ئێمەش لە ڕێی لیژنەکەوە پاسەکان تەسلیم ئەکەین ئەگەر لە زۆنگەکا بێت تەسلیمی ئەو کۆمپانیا ئەکرێ کە کارەکانیان بۆ بکرێ بەڵام ئەمە لە نەتیجەی ئەوەوە هاتووە ئەم پەرۆشیە بە خۆشحاڵیەوە ئەم پڕۆژەیە پڕۆژەی پەروەردەی ڕۆژهەڵات بووە و ویستوومانە سیستمی هاتوچۆ ڕێکخەین و ناوەندەکانی خوێندن دوور خەینەوە لە هەموو ئەو دەنگۆیانەی کە باس لە تێوەگلان و هەماهەنگی نێوان بەڕێوەبەر و شۆفێرەکان و یا بۆ نموونە مامۆستایەک لە ناوەندەکەی خوێندنگە لەگەڵ شۆفێرەکە بە مەبەستێک و ئێمە دڵنیاین لە پاکی و لە نەزاهەتی قوتاب مامۆستاکانی خۆمان و بەڕێوەبەرەکانی خۆمان بەڵام ئێمە ئەم کارەمان بۆ ئەوە کردووە کە ئەوان بە دوور بگرین لەو دەنگۆیانەی کە هەیە، بۆیە داوا لە بەڕێوەبەرە خۆشەویستەکان ئەکەین بە هیچ جۆرێک نەچنە ژێر باری ئەوەی کەوا خۆیان گرێبەست لەگەڵ شۆفێرەکانا بکەن، تەنها ژمارەی پاسەکانمان بۆ دیاری بکەن بۆی ئێمە بتوانین سیستمەکەیان بۆ ڕێکبخەینەوە، چونکە ئەگەر بە پێچەوانەی ئەمەوە بێت ئێمە بێگومان ئیجرائاتی خۆمان ئەبێ و سزای ئەو بەڕێزانە ئەیین کەوا بە پێچەوانەی ڕێنمایەکان کارەکەین و پەروەردەی ڕۆژهەڵاتیش لەگەڵ پەروەردەی ڕۆژئاوایە هەماهەنگن لەسەر ئەوەی کەوا زۆنگەکان دیاری بکەن و بیدەنە دەستی لیژنەکە و لیژنەکە خۆی کۆمپانیای تایبەت بە گواستنەوە کەوا هەموو مەرجێکی یاسایی تیایە بێ سەرپەرشتی ئەو پاسانە بکا کە کاروباری خوێندکارەکان ڕێگەخەن لە سنوورەکەیا. سەرەتا بەخێرتان ئەکەم من وەکو شوفێری ئەم پاسانە سۆران عەزیز حەمە شەریف هاتوچۆ بە تەلەبەی ئەم مەکتەبە ئەکەین لە ماڵەوە بۆ قوتابخانە لە قوتابخانە بە عەکسەوە بۆ ماڵەوە ئێمە پێشەوەی کە بین تەلەبەکان هاتوچۆ بکەین لە وەزاری پەروەردەوە بە تەلەفۆنیان بۆ کردین کە چوینە ئەوێ چوینە لای مامۆستا مدیرەکەمان لەوێ وەرەقەی ناوی سایەقەکانی نووسی و بە رەقەم تەلەفۆن و رەقەمی سیارەکانەوە چوینە ئەوێ لێ پێی وتین ئێوە وەکو ئەم پاسانە بێ ناوتان لە ئێمە بێ هاتوچۆ بەم تەلەبانە ئەکەن ئەبێ ئێوە ئاگاتان لە تەلەبەکان بێ لە کۆڵانەکانە تەجی زۆر سەوت نێنێ نابێ بە قسەی تەلەبە بکەن بە هیچ شێوەیەک ئەبێ ئاگاتان لە تەلەبە بێ ناو سیارەکەیە کە دانەدان نەکەن ناو خۆیانە ئاگاتان لە سەعری تەلەبە بێت ئیسا دوو خوشکی لەگەڵ ئەبێ حسابی خوشکی بکەیت سێ خوشکی لەگەڵ حسابی دوو خوشکیت ئینجا هەروە بێتەوە وەکو شوفێرەکانمان هەر هەموویان کەسی بەڕێزیان تایە ئەبێ ئێمە گلەی دایک باوکیان قبوڵ بکەین وەکو. شوفێری پاسەکان ئەبێت تەحەمولی ئەوە بکەین لەگەڵ هەر هەموو تەلەبەکانا کچمان لەگەڵایە کوڕمان لەگەڵایە وەکو خوشک و برای خۆمان ئەبێ هەڵسوکەوت بکەین لەگەڵیانا ئێمە. لەبارەی ئەو ڕێنمایانەی کە لە پەروەردە پێتان درا، جگە لەوەی کە لەناو پاسا چی بکەن لەگەڵ تەلەبەیا، بەڵام هەر بە گشتی ڕێنمایەکان لە چیا خۆی بینێتەوە لە ڕووی نرخەوە، لە ڕووی چۆن بڵێی هاتوچۆکردن بە تەلەبەوە ئێوە پێویستە چۆن مامەڵە بکەن لەگەڵ ئەو خوێندکارەیا، چونکە تۆ پێیان وتووین نابێ بە هیچ شێوەیەک بە قسەی خوێندکار بکەین، بەڵام لە کاتێکا ئەگەر خوێندکارێک کێشەیەکی هەبێ ئێوە چۆن کێشەکەی لەگەڵا چارەسەرەکەن یاخود ئەگەر خوا نەکردە پاسەکەتان ڕووبەڕووی کێشەیەک بۆوە لە ڕۆژێک لە ڕۆژان ئێوە سەرەتا کوێ ئاگادارەکەنەوە و چی لە خوێندکارەکان ئەکەن و هەنێ جاریش زۆر جار ساق پاسەکان کێشەیەکیان ئەبێ ئەبینین ساق پاسی تر ئەنێرن وەکو خۆت تۆ وەکو ساق پاسێ لەبارەی ئەمەوە چی ئەڵێی؟ من وەکو ئەوەی کە سایەق پاسەکان یانی بۆ نموونە سایەقی عاتڵە بێت یا تاخیرە بێت یا شتێکە بێت من لەگەڵ ئەوە نیم کە تاخیر بێ بە هیچ شێوەیەک سایەق هەیە کە مۆزەفیکی هەیە تەلەبەکان زوو دەگەێنە مەکتەب نا ئێمە لەگەڵ ئەوەیان نین نابێ شتی وا ئینجا وەکو کێشەی تەلەبەش لە دەرەوە دەڵە دەنێ شتێک بێ ئێمە پەیوەندی یەگەر ناو ناو سایەکە پەیوەندی بە مدیرەوە کەین ئێمە پەیوەندی بە مدیری مەکتەبەکەمان ئەڵێ ئەم تەلەبەی کێشێکی ئینجا ئێمە لەگەڵ دایک و باوکی تەلەبە هیچ کێشێکمان نابێ ئیشەڵڵا هیچ کێشێکیشمان نییە لەبەر تەلەبەکانمان زۆر بەڕێزن ئەوی چاکی مامۆستاکانە کە بەڕێزن تەلەبەکانمان. وەکو خوشک و برای ما سوکۆ دەکەین لەگەڵ یانە و بە هەموو شێوەیەک سعری تەلەبەی ترەوە کە وەکو پێم وتی ئێمە ئاگامان لێیانە ئەوانەی کە بۆ نمونە باوکیان نییە ئەوانەی دەستکورتن ئەبێ هەست بکەین بەس نابێ بیەڵین لە بەرچاوی تەلەبەکانە وەکو شتێک نەسخی پێوی دیار بێت نابێ ئێمە شتێکی وا بکەین. خۆشەویستان ئەمە بەدواداچوونی تەلەفزیۆنی پەروەردەیی بوو بۆ پرسی هاتوچۆکردنی خوێندکاران بۆ خوێندنگا، هیوادارم بەرنامەکەمان جێی سوود و ڕەزامەندی ئێوە بووبێت، تا بەدواداچوونێکی تر و بەرنامەیەکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.